کوردی. وانەی چوارەم. بازنەی ژێر ئەم وێنانەی دەنگی وویان تێدایە ڕەنگ دەکەین. چاو چا
ئەم وشەیەی وی تێدایە بە چەماوەیەک دەوری دەدەین. پیاو، کڵاو، کوڕ، کچ، پیاو، کڵاو، کوڕ، پشکنینی چاو. زۆر کات پێویست دەکات کە چاویلکە بەکاربهێنین تا بەباشی ببینین. پێویستە ساڵی جارێک سەردانی پزیشک بکەین و پشکنین بۆ چاومان ئەنجام بدەین تا توانای بینینی چاومان بزانین لە کاتی کزبوونی چاومان. پێویستە چاویلکە بەکاربهێنین بۆیە ڕێگری بکەین لە زیاتر دابەزاندنی ئاستی بینین.